ڕێگەکەوتنی لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان بۆ یەکلایی کردنەوەی پۆستی حکومەتە خۆجێیەکانی سلێمانی و هەولێر و هەڵەبجا پێکهێنانی ئەو حکومەتانەی پەک خستووە ئەندامێکی مەکتەبی سیاسی یەکێتی باس لەوە دەکات کێشەی یەکلایی کردنەوەی پۆستەکانی پارێزگای سلێمانی بابەتێکی ئەساسی نییە و دەڵێت پارێزگار کۆن بێت یان ئێستا مەترسی نییە لەسەر کوردستان هاوکات بزووتنەوەی گۆڕانیش ئامادە نییە باس لە پۆستەکانی پارێزگای سلێمانی بکات بەسەر ئەوەی سلێمانیە بە تاکید بە گۆڕان و یەکێتی نیشتیمانی لەو مەوزوعە هەنگاوی زیداون وە لایەنەکانی تریش هاوکارن بۆی کە بگرن نەتیجەیەکی باش و ڕێک من پێم وایە ئەمە مەسەلەیەک نییە ئەو ڕۆ لە بارودۆخی ئەمڕۆی کوردستان ئێمە پێمانوابی بەس هەموو مەسەلەی کورد لەسەر ئەوە وەستاوە ئایە ئێستا فارزگاک بۆ سلێمانی یا بۆ هەولێردادان ئەو مەوزوعە مەوزوعی ئەساسی نی دوای نۆجار کۆبوونەوەی ئەنجومەن و لایەنە سیاسیەکان هیچ ڕێکەوتن نەکراوە بۆ دانانی پارێزگای نوێی سلێمانی ئەوەش گرێکوێرەیە لەبەردەم پێکهێنانی حکومەتە خۆجێیەکانی هەڵەبجە و یەکلاییکردنەوەی پۆستەکانی هەولێر چونکە لایەنە سیاسیەکان پۆستەکانی هەموو هەرێمی کوردستانیان کردووە بە یەک پاکێج پارتی دیموکرات و کۆمەڵ و یەکگرتووی ئیسلامی ئاماژە بۆ ئەوە دەکەن یەکلاییکردنەوەی پۆستەکان بەگشتی پێویستی بە ڕێکەوتنی لایەنە سیاسیەکان هەیە ئەوەی کە هەیە جارە مەسەلەی پارێزگای سلێمانیە کە بەردەوام هەموو ئەو برادرانی کە بەرپرسن بۆ لیژنیان بۆ پێکاتووە کە خەریکی ئەو بابەتە بەڵام دیارە هێشتا نەگەیشتوونەتە ئەو قەناعەتی کە دەبێت ئەوەی کە لای ئێمە وەکو پارتی دیموکراتی کوردستان گرنگە ڕێککەوتنی دوو لایەنی سەرەکی ناو ئەم ئەنجومەنی پارێزگای سلێمانیە چونکە من زانین بەبێ ڕێککەوتنی ئەم دوو لایەنە دروستکردنی حکوومەتێکی لۆکاڵی لە سلێمانی تووشی ئاستانگ دەبێت و ئێمەش نامانەوێت هەر حکوومەت دروست بێت دەمانەوێت حکوومەتێکی وا دروست بێت کە ئیتفاقی لەسەر بێ بۆی کە بتوانێت خزمەت کاری خەڵک بێت نەک کێشە بۆ وەزعەکان دروست بکە و کێشە دروست بێت لە ئاستی ئەو پارێزگا حکوومەتی خۆجێ بۆتە زۆرێک لە کێشە و چەقیوە و پێم وایە چارەسەرکردنی زەحمەتە بەڵام لایەنە سیاسیەکان هەمیشە لە هەولی ئەوەدان ئەوە بوو لە کۆبوونەوەی لووتکەی ڕابردوو کە لە هەولێر گرێدرا بەڕێز مامۆستا عەلی باپیر وەکو ئەمیری کۆمەڵی ئیسلامی خستیە ڕوو بەڵام لایەنەکانی تر تا ڕادەیەک تاجیلیان کردووە پرسی چوونەوە بەغدا و دابەشکردنی پۆستەکان لە نێوان کوردیان بە گرنگتر زانی ئێستاش دەبێت بۆ چارەسەرکردن و یەکلاییکردنەوەی ئەم کێشەیە یعنی کۆبوونەوەیەکی لووتکە لە مابینی لایەنە سیاسیەکان بکرێت دیارە ترس و خەوفیان هەیە لە پرۆسەکەدا چونکە لەس ئەو حاڵەتە ڕاهاتوون لە ماوەی ڕابردوودا تەنها خۆیان فەرمانڕەوایی کوردستانیان کردووە ئێستا ترسیان هەیە لە دەستاودەستکردنی ئەم دەسەڵاتە ئەمەش پێویستی بە سەقافەتێکی پێویستی بە دڵنیاییەکی پێویستی ئێمە لە کوردستاندا هەوڵ بدەین موسساتەکان بە دەوڵەتی موسساتی دەوڵەتی قانونی دابمەزرێنی سلێمانی گرێکوێرەی پێکهێنانی حکومەتەکانە و ڕێکەوتنی گۆڕان و یەکێتیش نەبێت ئەو گرێکوێرەیان ناکرێتەوە ئەوەش بەمەحاڵ تەماشایی دەکرێت هەر بۆیە چاودێرانی دۆخەکە ئاماژە بۆ ئەوە دەکەن پێویستە کۆبوونەوەی لووتکەی لایەنە سیاسیەکان ئەو دۆخە یەکلایی بکاتەوە ئاراس عەزیز کەناڵی ئاسمانی پێام هەولێر